ئەمڕۆش کۆمەڵێ تەوەرمان بۆ ئامادە کردوون کە بتوانین گفتوگۆی لەسەر بکەین، هیوادارین بینەری پڕۆگرامەکەمان بن. یەکەم تەوەریشمان باسی تایبەتمەندیەکانی کەسی سەرکەوتوو ئەکەین، هەمیشە وتومانە ئێمە ڕۆژانە لە پڕۆگرامی ڕۆژێکی نوێ ئەو تەوەر و بابەتانەی کە لەلایەن هاوکارانمانەوە بۆمان ئامادە ئەکرێ، بێگومان کۆمەڵێکیان پەیوەستە بە ژیانی ڕۆژانەی خۆمانەوە. یەکێ لەو بابەتانەی کە گرنگە ئێمە چۆن بتوانین لە ڕووی کۆمەڵایەتی خۆمان و لە ڕووی تاکەوە بتوانین هەوڵیکی باش، هەنگاوێکی باش بنێین بۆوەی کە بتوانین کەسێکی سەرکەوتوومان لێ دەست بچێ. زۆر جار پرسیارەکە لێرەوە دەست پێکا، ئایا کەسی سەرکەوتوو لە سروشتی ژیانی خۆیەوە ئەم سەرکەوتنەی لەگەڵایە یاخود ئەزموون و هەنگاوەکانی ژیان و سەختییەکان و کەوتنەکانی جارێکی تر وای کردووە کە ببێتە کەسێکی سەرکەوتوو؟ ئەم کەسە سەرکەوتووانەی کە لەناو کۆمەڵگای ئێمەیان ئیتر لە هەر بوارێکا کارەکەن، چۆن ئەتوانین ئێمە چاویان لێ بکەین، چۆن ئەتوانین بە ئەزموونەکانیانا بڕۆینەوە، چۆن ئەتوانین پرس و ڕایان پێ بکەین بۆی کە بە شێوازێ لە شێوازەکان ئێمە هۆشیاریمان هەبێ لەسەر ئەم بابەتە و چۆن هەوڵی بۆ بەین، ئایا خێزان تا چەند کاریگەری هەیە، کۆمەڵگا تا چەند کاریگەری هەیە، ژینگەکەمان تا چەند لەبارە بۆی کە بتوانین ئێمە حەزەکانمان، خولیاکانمان، ئارەزووەکانمان بەجێ بێنین. بۆیە ئێمە گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک هیوا عەلی وەکو ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی کە ئێستا ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە شاری هەولێرەوە لەگەڵمانایە. کاک هیوا بەیانی باش، سڵاو لێ بێت. سڵاتان لێ بێ، بەیانیتان باش، هیوای ڕۆژێکی خۆش بۆ بینەرە خۆشەویستەکانی کوردسات و بەرنامەکەتان. زۆر زۆر سپاس. کاک هیوا پێمان بڵێ کەشوهەوای هەولێر چۆنە؟ گەرماکە دەستی پێکردووە یاخو جارێ ماویەتی؟ وە لەگەڵ ئەوەشا بەر لەوەی بچینە لای تەوەرەکانمانەوە بینی لە سلێمانی هەورە و ئەمشەو بارانێکی باش باری بوو. من بە حوکمی ئەوەی سەرباری ئەوەی کە ڕاهێنەری گەشەپێدانی مرۆییم و وتەبێژی وەزارەتی کشتوکاڵم زۆر حەزم لەو جۆرە پرسیارانەی کەشوهەوا و باران و کشتوکاڵ و ئێ دە زۆر باشە ڕادەی کەواتە باران پێمان بارینە. بڵێ کەشوهەوای ئێوە چۆنە؟ هەست باران ئەوڕۆ لە هەولێر باری بەڵام هەستم کرد ئەو بارانەش بە شێوەیەکی پچڕ پچڕ باری من لە ڕێگا لای ماڵی خۆمان بارانێکی زۆر باری کە هاتمە لای ئەو ناوچەی کە ئۆفیسی کورساتی لێیە باران نەباری بوو وەکو پێویست کە لەو شوێنە بووم پێم وابوو ناگەمە بەرنامەکە ئەوەندە بارانەکە بە سەختی دەهاتە خوارێ ماشەڵا بارانی ئەو وەرزە بارانی مانگی چار مانگی نیسان بارانێکی پچڕ پچڕە هەوری ناوچەیە بارانێکی زۆر گشتگیر نییە بەڵام هێشتا پێویستمان بە بارانێکی باشە بۆ کشتوکاڵ و بۆ بوژانەوەی ئاوی ژێر زەوی بۆ ژینگە بۆ تەندروستیمان بەڕاستی هەموو بارانێک هەموو پشکێک هەموو لێزمەیەک بارانێک ئێمە نزیک دەکاتەوە لە تەندروستێکی باش لە ژینگەیەکی سەلامەتتر. جا ئێستا با ئەم پرسیارە کەواتە لە بەڕێزت بپرسین بۆ دەستپێکی تەوەرەکەمان دوای کە باسی کەشوهەوای هەولێرت کرد پێمان بڵێیت کە کەسی سەرکەوتوو بە چ کەسێک ئەوترێت؟ ئایا هەندێک جار هەیە هەندێک پێوەر لەناو کۆمەڵگایە ئەگەر فڵان کەس فڵان پیشەی هەبێ لە فڵان پۆست و پایە هەبێت ئەمەنە پارە لە حساب بانکیەکە هەبێ ئەمانە سەرکەوتوون بەڕاستی ئا ئەمانە ئەتوانێت پێوەر بێت یان پێناسە بێت بۆ سەرکەوتن یان نا سەرکەوتن لانەیە پێناسەیەکی جیاوازتری هەبێ؟ بەڕاستی ئەگەر لە یانی لەسەر ڕوانگەی ژیانی کەسی خۆمان تاقی بکەینەوە یانی واز لە چوارچێوە تیۆری و لە دەقە زانستی کتێبیەکان بینین کە لەبەرەوەی سەرکەوتن وەکو کاکە سەرکۆ باس کرد ڕەبتە ڕاستەوخۆ بە ژیانی ئێمەمانان نزیکترین نمونە ئەوەیە کە ئێستا ئێمە هەوڵدوکما ئێم جەنابتان وەکو کوردسات و ئێمەش وەکو میوان هەردوو لامان هەوڵی سەرکەوتن دەدەین ئەگەر نزیکترین نمونە وەرگرین کە ئێستایە من هەوڵ دەدەم ئەو بەرنامەیە بە شێوەیەکی باش پێ بەڕێوە ببەم زانیاریەکان بە شێوەیەک وەڵام بدەمەوە کە دواجار منی ڕاهێنەر کەسێکی سەرکەوتوو بم لەبەردەم ئەو بینەرە لەبەردەم ئەو پێشکەشکارە لەبەردەم ئەو خەڵکێک کە پێویستی بە زانیاریە و ئایا من ئەو کەسەم کە ئەو زانیاریانە دەبەخشم ئەگەر من توانیم ئەو پرۆسەیە بە شێوەیەکی باش بەڕێوە ببەم ئەوە من ئەو کەسەم لە ئێستادا کەسێکی سەرکەوتووم و بە هەمان شێوە بەڕێزتان کە مەسەلەن بەرنامەکە تەوەری بەرنامەکە پرۆسەی حەزی بینینی خەڵک ئەوانە هەموویان هەریەکەیان لە شوێنێکە بەڵام لە کەسێکەوە بۆ کەسێک دەگۆڕێ بۆ نمونە لە لای کەسێک کە حەزی لە کۆکردنەوەی پارەیە سەرکەوتن بوونی پارە لە ناو هەژمارەکەی لەوانەیە سەرکەوتن بێ لە لای کەسێک کە نەخۆشییەکی هەیە نەخۆشە چارەسەریی زۆر دوور و درێژ وەردەگرێ، چەندین جەلسە دە عیلاج وەردەگرێ، تێپەڕاندنی نەخۆشیەکەی سەرکەوتنە، لە لای کەسێک کە پێویستی بە منداڵە، منداڵێک خوای گەورە پێیانی دەبەخشێ، بوونی منداڵ لە ناو خێزانەکەدا سەرکەوتنە، کەسێک کە زۆر هەوڵ دەدا بخوێنێ، شەهادەیەکی بەرز بەدەست بێنێ، دوای ئەنجامێکی زۆر، ئەمە پێی دەڵێ سەرکەوتن. یانی بە گشتی زۆر شت هەیە کەوا ئینسانی سەرکەوتوو. جیا دەکاتەوە، بەڵام بە گشتی ئەوانەی کە سەرکەوتوون ئەوانەن کە ئامانجیان هەیە لە ژیان و چاویان لەسەر ئامانجەکانیانە و تەرکیز دەخەنە سەر ئەو خولیا و ئامانجانەی کە هەیانە و کەسێکن بەرپرسیارن بەرامبەر ئەو ئەو بەخششەی خوای گەورە لە ماوەی 24 کاتژمێر یعنی هەموومان 24 کاتژمێری ژیانمان هەیە هەموومان ڕۆژانە 86400 چرکە لە ژیانمان خوای گەورە بە وەکو ڕەسیدێک پێمان دەبەخشی و بەڵام کەسانێک هەن لەو چا لەو 24 کاتژمێرە بەرهەمهێنانی زۆر باشیان هەیە کەسانێک هەن خۆیان بە شتی لاوەکی و social media و کۆمەڵی شتی لاوەکی ئەوە دەکەن خەڵکانێک هەن دەڵێن با کات بەڕێ بکەین خەڵکانیش تر دەڵێن با ئیش بکەین نەک بۆ ئەوەی بۆ خەڵک ئیش بکەین بۆ خۆمان ئیش بکەین لەبەرئەوە جیاوازیەکانیان زۆر زۆرە بەڕاستی. هەندێ جار قسە بکەین کە تۆ ئاوا بۆ ور کردینەوە کە ئەمەنە چرکە و ئەمەنە کاتەکانمان ڕۆژانە ئێمە پێوەی پەیوەستین تا چەند گرنگە ئێمە کات بەفیڕۆ نەین یانی زۆر جار ئێمە زۆر خۆمان مەشغوڵ کردووە و بەڵام زۆر کاتیش ئاوڕی لێینەوە لە خۆمان زۆر ئەو ئیشەمان نییە کە خۆمان سەرقاڵ کردووە چۆن بتوانین کە مادام تۆ ئەڵێی کەسی سەرکەوتوو ئامانجی هەیە کەواتە ئێمە چۆن بتوانین هەر لە سەرەتای ژیانمانەوە ئێمە پلانمان هەبێ کە پلانمان هەبوو ئەتوانین کات بۆ خۆمان دیاری کەین کە کاتمان بۆ خۆمان دیاری کرد ئەتوانین هەنگاو بە هەنگاو بەرەو ئامانجەکەمان هەوڵبەین ئایا لە کۆمەڵگای ئێمە تا چەند پەیوەستین بە کاتەوە؟ پرسیارەکە زۆر جوانە ئەمە گفتوگۆکەمان گەرمتر دەکات چونکە بوونی پلان سازی یاخود کات یان خود بەڕێوەبردن یەکێکە لە ئامانجەکانی کەسانی سەرکەوتوو تازە پێش ئەوەی کە داخیلی بەرنامەکە بین تەمەشای top story یەکی کەسە سەرکەوتوەکانی جیهانم دەکرد کە لە ئێستادا لە ژیاندا ماون و دامەزراوەی جیهانی زۆر گەورە بەڕێوە دەبەن زیاتر لە 20 کەسی سەرکەوتوم بینی ناوەکانیان ناڵێم بەڵام هەر لە بیل گیتسەوە تێیدا تا دەگاتە ئیلۆن ماسک و خەڵکەکانی تر کە ئێستا سەرمایەگوزاری گەورە لە جیهان دەکەن و ئێمە سەیریان دەکەین باوەڕکە تەنها نمونەکە ئەو بۆ ئەوانە ئەو خەڵکانە کەی دەخەون و کەی لە خەو هەڵدەستن تەنها ئەو پرسیارەیە هەموو ئەو سەرکەوتوانەی جیهان کەسێکیان نەبوو کە سەعات هەفت و نیوی بەیانی هەڵسابێ یانی بەو لە هەفت هەموویان لە 6:05 و 6 و 6:30 تا 7 ئیتر لە شەوانیشەوە لە دوای 10ەوە تا 11 ئەو خەڵکانە نووستون یانی ئەو خەڵکانەی کە پلانسازیان هەیە شەو دەبێ نووستبوون بەیانیەکەش کاتێک بە ئاگان خەڵکانی تر هێشتان بە خەبەر نەبن یانی کەسی سەرکەوتوو نابێ چاوەڕێ بکە وەکو خەڵکی ئاسایی بژی لەبەرئەوە فریا ناکەوی وەکو خەڵکی تر ئەگەر وەکو خەڵکی تر بیر بکەیەوە وەکو خەڵکی تر بخەوی وەکو خەڵکی تر خۆت بە شتی لاوەکیەوە سەرقاڵ بکەی کاکە سەرکۆ ناتوانی ئەو ئامانجەی کە هاتە جیای کەیەوە لەبەرئەوە پلانسازی بوونی کات یان لابردنی کاتە دزەکان کە پێی دەڵێن کاتی دز بۆ نمونە من ئێستا بەرنمەیەک کاتم هەیە بۆی ئێستا لە ناو بەرنمەی بەشداری بکەم ئەمە پلانە ئەو بەشێکە لە کات ئەگەر کەسێک پێم بڵێ سەعات 11 کەسێک پێم بڵێ با بچین سەری یاریەک بکەین یان بچین بچینە شوێنێک بۆ بازار کاتێک بەسەر بەین یان لە قاوەخانەیەک دابنیشین دەبێ من لەو کاتە بەرنمەیەکم هەبێ یان دەبێ منیش ئەو کاتە بەرنمەیەکم هەیە بێ لەبەر ئەوە بە کورتەکەی دەڵێ ئەگەر تۆ کاتت نەبێ بۆ دانانی ئامانجی خۆت و بەرنامە ڕێژیەکانی ژیانت هەر تۆماتیک تۆ لەناو ئامانجی خەڵکی تردای لەبەرئەوە بەداخەوە زۆربەی زۆری کۆمەڵگای ئێمە زۆر کاتی بەتاڵی هەیە لە کاتێکدا هەر دەڵێ سەرقاڵم ناتوانانی بیبینی هیچ بەرهەمیشی نییە هیچ هەوڵدانێکی نییە پێی بڵێ بچین بۆ بازار ئامادەی دێ لەگەڵ دێ برێ بچین بۆ یاریەک دەگەڵت دێ برێ بچین کە یاریەکی تر بکەین ئامادەیە ئەو زۆر سەیرە یعنی لە کاتێکدا ئەو کەسانە هیچ جۆرە بەرهەمێکیان نییە لە کاتێکدا سەرقاڵن لە بازنەیەکی بەتاڵدا دەخولێنەوە گلەیی لە بەختی ژیانی خۆیان دەکەن بەرنامە ڕێژیان نەکردیە وەک ئەوی جەنابت باس کرد ئەو کەسانە سەرکەوتوون کە پلانی نزیک مەودا و دوور مەودایان هەیە دەبێ بزانن چەند ساڵی تر چەند شەهادەیەک بەدەست دێنن چەند ساڵی داهاتوو چ زمانێک فێر دەبن چەند ساڵی داهاتوو چەند خولی ڕاهێنان دەبینن چەند کتێب دەخوێنەوە چۆن پەیوەندی کۆمەڵایەتیەکانیان باش دەکەن ئاستی گۆڕانکاریەکانی جیهان چۆن هەڵدەسەنگێنن ئاستی کەسایەتیان لە ناو کۆمەڵگا لە ناو خێزان چی وا دەکات ئەوانە کەسێکی باوەڕپێکراو و کەسێکی ئەرێنی بن لە ناو دەوروبەری خۆیان لە کاتێکدا دەبینین کۆمەڵێک خەڵکی تر هەن ئیش لەسەر تواناکان و بەرنامەڕێژی خۆیان ناکەن جار وێ لە ناو کۆمەڵگا لە ناو موئەسسە لە ناو دامەزراوە لە ناو خێزانیشدا سەر لەوانی تریش دەشێوێنن چونکە بۆ خۆیان بەبێ ئامانج دەژین نەبوونی ئامانج وەکو ئەو وایە کە تۆ سواری سیارەکەت بی بچی بۆ ماڵێک بەڵام ماڵەکە پێ نەزانی هەر لە ناو شارە بسوڕێەوە زۆر جیاوازی هەیە من ئەگە بچم بۆ ماڵێک بەرنامەم هەبێ پێشتر دەبێ بزانم ئەو ماڵە چ ڕێگەکەی چەند خولەکە کام شەقام نزیکم دەکاتەوە لەو ماڵە یعنی بەڕاستی نەبوونی ئامانج یەکێکە لە سەرلێشێواویەکانی کۆمەڵگای کوردی بە گشتی لە جیهانیشدا ئێستا خەڵک هەیە سەری لێشێوایە نازانێت لە بوو ئەوەی کە پلانسازی ناکا کات ڕێک ناخا و پێی وایە کاتسازی گرنگ نییە بەڵام بەداخەوە. پاشی چەند ساڵی تر ئێمە هەموومان پشێمان دەبینەوە لەوەی کە دەرفەتی زۆرمان لەدەستدا لە تەمەنی گەنجی، لە تەمەنی بیرکردنەوەی باش، لە تەمەنی هێز و تاقەتی خۆمان کە لەبەردەستماندا بوو بەڕاستی. باشە کاک هیوا، لە پاڵ پابەندبوون و ڕێزلێنان لە کات و هەبوونی پلان چیتر واکا کەسێک بتوانێت سەرکەوتوو بێ؟ چەند بابەتی تریش هەن، بۆ نموونە ئەو کەسە پێویستە کەسێک بێ زۆر بە لە هەڵەکانیدا سوود وەربگرێ. زۆر کەس هەیە لە ئەنجامی لە ئەنجامی هەڵەیەک یەکسەر دەوەستێ لە ژیانی، پێی وایە ئەم کارە نابێت دووبارە بکاتەوە، جارێک هەوڵ دەدا. زۆر جار ئێمەمانان لە کۆمەڵگای خۆمان جارێک هەوڵ دەدەین کە لە کارێکدا سەرکەوتوو نابین، ئیتر دەستبەرداری ئەو خەونەمان دەبین، پێمان وایە جاری دووەم هەوڵ بدەینەوە سەرکەوتوو نابین، جاری سێیەم هەوڵ بدەینەوە سەرکەوتوو نابین. کەسانی سەرکەوتوو ئەو کەسانەن کە زۆر بە گەشبینییەوە سوود لە هەڵەکانی خۆیان وەردەگرن. من یەکتان پێ دەڵێم ئەگەر تۆماس ئەدیسۆن وەربگرین کە ئەو جیهانەی ئێستا ڕووناکە و بە چەندین قۆناغ پێشکەوتوو بووە بە جۆری ڕووناکیەکان، تۆماس ئەدیسۆن لە کاتی خۆی سەد جار هەوڵی داوە تا ڕووناکی دروستکە فەشەلی هێناوە، کۆڵی نەداوە. کەسێک پێی دەڵێ کەسێک پێی دەڵێ تۆ بۆ واز لە دروستکردنی کارەبا و تەزووی کارەبا ناهێنی، تۆ قەت ناتوانێ جیهان ڕووناک بکەیتەوە، ئەوەتا سەد جار فەشەلت هێنایە. تۆماس ئەدیسۆن پێی دەڵێ نا من سەد جار فەشەلم نەهینایە، سەد ڕێگا فێربووم کە کارەبای لێ دروست ناکرێت. یانی سەیری ئەوە ئەم هەوڵە بکەن. یانی نموونە سەرکەوتووەکانی تر لە وارن بافێت، لە ماکدوناڵد، لە هەموو ئەو کەسانی کە top story سەرکەوتوون لە جیهاندا، دەبینی ئەو کەسانە ژیانیان پڕ بووە لە ئالەنگەری. پڕ بووە لە هەڵسانەوە، پڕ بووە لە ڕووبەڕووبوونەوەی ناخۆشیەکانیان، تەنانەت چەندین جار لە قۆناغی کەوتندا بوونە و هەڵساونەتەوە. بۆیە ئەو خاڵەی کە باسی دەکەم بریتییە لە ئەوەی کە تۆ بە گەشبینییەوە، بە ئەرێنییەوە بیر بکەیەوە، پێت وابێ هیچ کات سەرکەوتوو نابی و هەڵەکانت نابێتە وانەیەک بۆ قۆناغی داهاتووی ژیانت. من پێم وایە زۆر جار ئەو چیڕۆکەش باس دەکرێت، دەڵێن گرنگ نییە هەڵە نەکەی لە ژیانت بەڵام گرنگ ئەوەیە کە چۆن لە هەڵەکردن هەڵدەستیتەوە. زۆر باشە کاک هیوا ئێمە زۆر جار لە کەسە سەرکەوتوەکان کەو نمونانەی بەڕێزیشی هێناتەوە هەمیشە بۆ ژیانیان هەوڵانە بۆ نمونە کۆڵنەدانە تا سەرکەوتنە ئێمە چۆن بتوانین ئێسا ئێمە کەسە سەرکەوتوەکان بەوانە ئەبینین کە لە ڕووی مادیەوە لەوانەیە زۆر کات بڵێین ئەم کەسانە دەوڵەمەنن بۆیە کەسی سەرکەوتوو نەخێر وانیە چونکە هەر کەسێک ئەگەر توانا و بەهرەیەکی تیابێت لە هەر بوارێکا بێ سەرکەوتنی تیا بەدەست بێنێ ئەتوانین پێی بڵێین کەسێکی سەرکەوتووە چۆن ئێمە بتوانین ئێمە پارەیە بەس دابنێین بۆ ژیان بەڕێکردن یاخو ژیانی خۆمان ئاسوودەکان نەک خۆمان بتوانین بیر و بۆچوونەکانمان هەموو بە پارەوە ببەستینەوە کەواتە ئەو کەسانی کە ئەیانەوێ کەسی سەرکەوتوو بن تا چەند گرنگە ئەو توانا و بەهرە و خولیایی کە هەیەتی پەرە بەوە بە نەک چاوەڕێ بکا بزانێ چ کارێک هەیە ئەم تیا کار بکات و ئنجا سەرکەوتوو بێ چونکە هەموو کاتێ وتومانە کەسی شیاو بۆ شوێنێکی باش و بۆ شوێنێکی شیاو چۆن لەسەر ئەم پلانە کار کەین بۆی کە بتوانین ئەو سەرکەوتنە بەدەست بێنین کە خۆمان ئامانجمانە. ئەمە بابەتێکی جوانە دەست خۆش یانی هەندێ جار ئینسان دەبێ ڕاستگۆ بی لەگەل خۆی یانی بابەتەکە تەنها لە ڕوانگەی مادیەوە ئێمە سەیری نەکەین چونکە چێژی ژیان تایبەتمەندی ژیان، کەسانی سەرکەوتوو، من لە نموونەی پێشکەشکردنی ئەم بەرنامەیەوە باسم کرد، هەموو کەسێک دەزانێ لە چیدا سەرکەوتوو دەبێ، هەموو کەسێک دەزانێ حەزی سەرکەوتنەکەی لە کوێدایە، زۆر جار ئێمە پێویست ناکا فێڵ لە خۆمان بکەین بڵێ من دەمەوێ ببم بە سەرۆکی وڵات، ئینجا کەسێکم پێم دەڵێن leadership یان قائیدی ئەوە، یان دەبێ من خاوەنی بانقێک بم خەڵک هەمووی پارە لە ناو account ەکەی من وەربگرێ، ئینجا یانی سەرکەوتن بریتییە لە. سەرکەوتن بریتییە لە چێژوەرگرتن لە ژیان، بریتییە لەو ئەرکەی کە پێت دەسپێردرێ بە جوانی جێبەجێی بکەی، بریتییە لەو ئامانجەی کە هەتا تا ئەو قۆناغەی کە لە سەرکەوتنی هەوڵی بۆ دەدەی. لەبەرئەوە لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازە، ئەم بابەتەی جەنابیشت باس کرد زۆر جوانە. ئێمە هەموو ئەو چین و توێژ و تەمەن و ڕەنگ و ئایدۆلۆجیە جیاوازانەی کە هەن، هەرچەندە هەموومان خاوەنی fingerprint ێکی جیاوازین لە خوای گەورە وای دروستی کردین، هەموومان پەنجەمۆرێکی جیاوازمان هەیە، ئەوانەی کە ئەوانەی کە بوون، ئەوانەی کە نەماون، ئەوانەی کە لە داهاتووش لەدایک دەبن، خوای گەورە وای دروست کردین هەموومان پەنجەمۆری جیاوازمان هەیە، کەواتە دونیابینیەکانمان جیاوازە، بۆیە پێویستە ڕاستگۆ بین لەگەڵ خۆمان و ئەو وزە ئەرێنیەی کە لە خۆماندایە بزانین ئێمە لە چێندەوە سەرکەوتوو دەبین، سەرکەوتن لای بۆ نمونە لای کەسێک کە وەرزشوانە سەرکەوتنەکەی ئەوەیە کە ئەنجامی یاریەکە بباتەوە. کە کەسێک حەز دەکا فێری زمانێک بێ، سەرکەوتنەکە ئەوەیە کە هەوڵ بدا کۆرسی زمانێک وەربگرێ، بە چەند زمانێک قسە بکا. ئەمە ڕەنگە ئەمە ئەمە هونەری سەرکەوتن و بەهێزبوونی CV یەکەی بێ، چونکە ئەو کەسە جیا دەکاتەوە لە کەسێک کە بە زمانێک قسە دەکا لەگەڵ کەسێک کە بە دوو زمان قسە دەکا. سەرکەوتن لە لای کەسێکی تر کە ئاشنایە بە گۆڕانکارییەکانی تەکنەلۆژیا و social media و network. بۆ نمونە کەسێک کە بێنی نازانی مۆبایلەکەی بە شێوازێکی جوان بەکار بینی، بەڵام کەسێکی تر دەبینی داهێنان لە ناو پڕۆگرامەکان دەکا. کەسێک دەبینی بە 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 تەنها شەهادەیەک ئیکتفا دەکا، بۆ نمونە دبلۆمی هەیە، ماستەری بەکەلۆریوسی هەیە، کەسێکی تر حەزی سەرکەوتنی وا دەبینی لە کۆمەڵگا، پێی وایە بوونی بڕوانامەیەکی بەرز یەکێکە لە بایەخ پێدانە کۆمەڵایەتییەکان، هەوڵدەدا بڕوانامەیەکی تر بەدەست بینی. یانی لەوان هەتا چیڕۆکێکی زۆر سەیرترتان بۆ باس کەم، بۆ نمونە لە لای منداڵێک باس بکەین، لە لای منداڵێک ئەگەر تەمەنی هەشت ساڵ حەفت ساڵ بێ لە لای خێزانەکەی ئەو منداڵە سەرکەوتووە ئەگەر بزانێ ئەم منداڵە ماڵەکەی خۆی پێ بزانێ بتانێ بێتەوە ماڵ. یانی زۆر دڵی پێ دایک و باوکەکە زۆر دڵیان بە منداڵەکە خۆش دەبێت کە لە قۆناغی سەرەتایی بی زۆر تەرکیزیان لە لایتی ئەم منداڵە ماڵەوە پێ بزانی لە هەمان کاتدا کە کەسێک دەگاتە تەمەنی 80 ساڵی دووبارە خانەوادەکەی دایک و باوک و دەکە کوڕ و کچەکان و خێزانەکەی دڵیان پێوە دەبی کە ئایا ئەو دا حاجیە ئەو مامە حاجی لە تەمەنی 80 ساڵیە ئایا ماڵەوە پێ دەزانێ ئایا کێشەی هیچ کێشەیشی بیرچوونەوە هیچ کێشەیش تەندروستی نییە ڕێگا پێ دەزانێ ناکەوێ بیر دەکاتەوە یانی هەموومان لە قۆناغێکدا سەرکەوتن لە لامان ئامانج ڕەنگە هەرێکەمان ڕۆژانە چەندین پرۆسی سەرکەوتنمان بڕیبی لەوانەیە خولێکمان کردبێ و دەرسەکەمان بخوێنین و شوفێری بکەین و بەرنمەیەک پێشکەش بکەین و لەگەڵ خێزانەکانمان ئیش بکەین و کێشەیەکی کۆمەڵایەتی چارەسەر بکەین ئەمانە هەموویان هەموویان لە هەر قۆناغێکدا بە چەندین term سەرکەوتنە لە بۆ ئێمە بەردەوام لە ناو پرۆسەی خۆبینینەوەی سەرکەوتنداین. و ئەوەش کە چێژ دەداتە ژیان ئەوەیە کە تۆ بەرهەمی سەرکەوتنەکەی خۆت ببینی بەڕاستی. زۆر باش کاک هیوا وەکو دوا پرسیاری من لە بەڕێزت بێگومان لە پاڵ ئەم خاڵانەی کە بەڕێزت باست کرد کە گرینگە و مەرجە بۆ سەرکەوتن بەڵام ئێمە ئەبینین هەندێک جار بارودۆخی ژیانمان وا هەیە هەریەکەمان سەرکەوتن بۆ خۆمان پێناسەیەکی جیاوازی هەبێت بە قەولی چۆخۆف کە ئەڵێ ئەڵێ من ناتوانم بڵێم سەرکەوتنێکی ئەوەنە گەورەم هەیە بەڵام ئەگەر باسی ئەو سەختی و نەهامەتیانەی ژیانمت بۆ بکەم کە توانیمە بە زینوویی لێی دەرباز بم سەرت ئەسوڕمێ واتە هەندێک جار هەر ئەو بەردەوام بوون لە ژیانە هەر ئەو کۆڵنەدانە خۆی ئەتوانێ بۆ هەندێک لە کەسەکان واتای سەرکەوتنی هەبێ بەڵام لەوانەیە بۆ کەسێکی تر کە دۆخەکە بۆی لەبارترە ئەو واتای سەرکەوتنە نەبێت ئەبێ ئیشێکی گەورەتری کردبێ تا چەند گرینگە لە ژیانمانا ڕاستگۆ بین لەگەڵ خۆمانا و بزانین بە پێی بارودۆخی ژیانی من بۆ نموونە سەحەر بە پێی ئەوەی کە لە ژیانیا گوزەراوە چواردەوری بۆ ڕەخساندووە ئەمەنە ئەتوانێ سەرکەوتوو بێت بۆ نمونە ئەگەر من نەبووم بە ئەندازیار کەسێکی تر بووە بە ئەندازیار بەڵام هەوڵم داوە دڵم لە خۆم دا نەمێنێت نەڵێم من کەم کاریم کردووە هەوڵی خۆمم داوە بەڵام ئەمەنە لە ژیانا بۆ من ڕەخسا ئا ئەم ڕاستگۆ بوونە بە ڕای جەنابت تا چەند گرینگە؟ بەڵێ بەڕاستی ئەمە جوانە ئەم بابەتێکی زۆر گرنگە ئەم سەرنجڕاکێشانە بۆ ئەوەی کەوا بینەر ئازیزەکانمان بزانن ئێمە ناتوانین هەموو کارێک ئەنجام بدەین کە زۆر جار دەڵێن لە هەموو شتێکدا شتێک بزانین لە شتێکیشدا هەموو شتێک بزانین ئەمە تایبەتمەندی و پسپۆڕبوونی ئینسانە ئەو کەسێک کە بۆ نمونە تایبەتمەندی وەربگرین لە ژیاندا بۆ بۆ هەموومان گونجاوە بۆ نمونە ئێستا من کارم لەسەر پەرەپێدانی تواناکانی ڕاهێنانی خۆم کردو بەڵام کەسێکی تر ڕەنگە کاری میکانیکی لەلا گرنگ بێ کەسێکی تر لەوانەیە کاری پێشکەشکاری لەلا گرنگ بێ ئێمە خۆمان نەخەینە شوێنی کەسانێک کە هەم پیشەکەی ئێمە نازانن یان ئێمەش پیشەکانی ئەوان نازانین لە ئەوەند ئەمە لە سروشتێکی ئینسانیە خوای گەورە هەموومانی بە بەهرەی جیاواز و بە تایبەتمەندی جیاواز دروست کردیە و لە کاتێکدا هەموومان وەکو مرۆڤ دەتوانین خزمەت بە یەکتری بکەین دەتوانین بەرهەمهێنانەکانی یەکتر جوانتر بکەین و پێشکەش بکەین بۆیە زۆر ئاساییە کە من ناتوانم ببم بە ئەندازیارێک بینایەک دروست کەم بەڵام من قسەت بۆ دەکەم بۆ نمونە کەسێک ناتوانێت پێشکەشکارێک بێ لە ڕێگەی جەنابتەوە ڕاستەخۆ بچێتە ناو ستۆدیۆیەک بەڵام کەسێکە وەستایەکی باشە بەڵام مامۆستایەکی باشە کەسێک نابێ بە دکتۆر بەڵام پزیشکێکی باشە کەسێک تەنانەت نات دەرفەتی خوێندنی نەبووە زۆربەی کەسەکانی ئێمە بەهۆی ڕووداوی کۆمەڵایەتی و سیاسی و ناسەقامگیری دۆخی ژیان ڕەنگە دایک و باوکی ئێمەش وەکو پێویست فرسەتی خۆ پەروەردەکردنیان بۆ نەڕەخسای بەڵام دایک و باوکێکی باشن پەروەردەکارێکی باشن سەرۆک خێزانێکی باشن بۆیە من پێم وایە هەموو کەسێک بیر لەوە بکاتەوە کە ئێمە هەموومان لەو کۆمەڵگای خوای گەورە ژیانی پێداین لە ژیان سازی و مرۆڤ سازی خۆماندا هەموومان جوانین هەموومان بەهێزین هەموومان تاقەیەکمان هەیە بەبێ گومان. دەتوانین خزمەتی یەکتری بکەین و هەمووشمان پێویستمان بەیەکە. هەر هاوڵاتیەک کە ڕۆژانە لە ماڵ دێتە دەر ئیلا پێویستی بە چەندین کەسێکە، دەچێتە لای ناوەناوەخانەیەک نان دەکڕێت، دەچێتە لای کەسیش تر سەیارەکەی چاکدەکاتەوە، دەچێتە لای حەلاقێک سەری چاکدەکات، دەچێتە لای میکۆیەک، دەچێتە لای دکتۆر دەرمان وەردەگرێت، دەچێتە لای پارێزەرێک کێشەکانی چارەسەر دەکات. لە بازنەی ژیان هەموومان پێویستمان بە یەکتریە. زۆریش ئاساییە هەموومان شانازی بە تاقە و توانا و دنیابینیەکانی یەکتری بکەین، ئەوە هیچ شکست نییە، هیچ لەنجی نییە کە من ناتوانم سەیارەیەک چاکەمەوە، من ناتوانم کەیسی دکتۆرێک وەربگرم، ناتوانم کێشەیەکی یاسایی چارەسەر بکەم، لەبەرئەوە دەبێ ئێمە ڕێز لە تایبەتمەندی و بەهرەکانی یەکتر بگرین، ئاساییە خەڵک چۆن سەرکەوتوون لە بەهرەکانیان ڕێز لە توانا و بەهرەکانیان دەگرین و ئێمەش توانا و بەهرەکانی خۆمان پەرە پێ دەدەین، ئەمە شتێکی سروشتی ئینسانە. بۆیە دەبێ ڕێز لە سەرکەوتنی خەڵکی تر بگرین و بیر لە توانا و پەرەپێدانی سەرکردایەتی و تواناکانی خۆشمان بکەینەوە. دەسەکانت خۆش بێت. زۆر سپاس کاک هیوا، سپاس بۆ هەموو ئەو بابەتە گرنگانەی کە ئاماژە و پیا کە ئێمە پێویستە وەکو کەسان یاخو وەکو تاکەکانی ناو کۆمەڵگا بتوانین هەوڵی بۆ بەین و بتوانین کەسێکی سەرکەوتوو بین. سپاس بۆ تۆ کە ئەمڕۆ بە شێوازێکی ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە شاری هەولێرەوە لەگەڵمانا بووی. دەست خۆش.